نەورۆز جەژنی نەتەوەی کوردە، هاتنی بەهارە و کۆتایی وەرزی زستانە، لەو ڕۆژەدا ئێوارەی نەورۆز ئێمە هەموومان ئەڕۆینە سەر شاخی سەید سادق، ئاگر ئەکەینەوە و هەڵئەپەڕین و خۆمان حازر کردووە بۆ ئەو ڕۆژە و جلی کوردی لەبەر ئەکەین و ئیتر تەواو ئەبێ زستان و ئەڕۆینە بەهارەوە، گژوگیا سەوز ئەبێت و لەگەڵ ماڵەوە ئەڕۆین بۆ دەشت و دەر و بۆ سەیران. ئێمە لە لادێ بین خۆمان گەورە بین هەر کچی لادێژین هەر لە لادێش لەدایک بین هەر لەو شاخە بەرزانە تایە شتیانە سووتان بە دار ئاگریانە کردەوە و ئیتر گۆرانیانە وت و شتیانە تەقان و تەقەمەنی و ئاوا. ئیسە بگرە ئیسەشت خۆشە بەس ئەو کاتە تەبایی و خۆشتر بوو بەلاتەوە و ئەو جارە جاران بەلاوە زۆر خۆشتر بوو تا ئێستا ئێستاش خۆشە ئیسەش خۆشە بۆ گەنج خۆشە. ئاگرەکەنەوە چنە دەرەوە سەیران و جلوبەرگی جوان.